ئەوەی ڕاستی بێ کاک عومەر وەختی خۆی مناڵێک بوو ناوی ڕێدار بوو باش. یانەوە حەمە دەمبڵ بەو مناڵە قسەی نازانێ تر منیش لە خۆشەویستیەوە و بەڕێزەوە خۆم نا حەمە دەمبڵ شانازیشی پێوەکەم ئەو کاتەی کە یەکێکە لەو حەمە دەمبڵە پێی گەورە بوو. بەقوربانم کاکە عیرفان جا با وەڵای. من یەک شتی ئەم کاکە عومەرەتان بۆ بگێڕمەوە کە کاکە عومەر حەپوولکەم بات. فەرموو فەرموو بەقوربان. بەقوربانە بم ئەوەی ڕاستی بێ کاک عومەر تەلەفونێکی بۆ کردم تی باوکم زۆر هیلاکە لەوە چێ عەمری خوا بکا بمرێ وتم ئاخە بە حەیاتی مردن بە مواعید بۆ مرد و مرێ چوزانی باوکم ئەمرێ وتی بەخوا بەیانی ئەمرێ دڵم لێیا و باوکم ئەمرێ بەڵام یەک تکاو لێکەم مەیە تەعزیەکەم کاکە ئەخە کاکە وتم خۆ تۆ ماشەڵا ئەم هەموو برایە دێ کاکە گلەییم لێکە تی کاکە مەیە براکەم مەیە گلەییم لێ ناکەم وەڵا ڕاستەکە. کاکە خۆ منیش گوێ لەبەر ئەو براکانی و لەبەر ماڵەوەیان و گوێ بە عومەر نایەم وەڵا کاکە خۆم کرد بە تەعزەکەیا عومەر بەخێراتنی خەڵکی کرد بەخێر بێن بەخێر بێن بەخێر بێن منی نەبینی تا چووم ئەوەنە نەگبەت بووم کورسیەکە بوو ڕێک لەبەردەمی کا عومەرە ڕێک ڕیزێ پیاو وەستا بوو بە قورعان هیچیشم نەکرد بەس ئاوا دانیشتبوو ئاوا ئەرە وەڵڵاهی عومەر وتی بەخێر بێن بەخێر بێن بەخێر ئەرە من بە زاتی خوا بە زاتی خوا داوام کرد لە براکانم وتم کاکە مەمنونتانم بەس بیبەنە دەرەوە چونکە نییە باوکم بمرێ پێ بکەنی کاکە زۆر ناخۆشە هاتی دەموچاوی نییە ئەو ئێرباگی پیا تەقیوە چاوێکی ئاوا خۆی مات ئێ باوکم مردوو من پێم باوکم مردوو بەقەو خەفەتبار نەبووم تێگەی بە زۆر خۆی خەفەتبار کردبوو باوکی من مردبوو بەقەو خەفەتاوی نەبوو. وەڵا خۆ منیش بۆ باوکە خەفەتبار نەبوو ئەی. شلەکە گۆشتی تیا نەبوو گیان. وەڵایی کاکە گیان چاو ماچەکەم کاکە عیرفان بەڕاستی زۆر زۆر شتێکی بەقوەت فان بەسەرهات و شتی خۆشی من و تۆ کۆتایی نایە لە ڕاستیا من لێرەوە پێم ئەڵێن ئەڵێن ئەوەی ئێران بگێڕەرەوە کاکە ئەوە چووم بۆ ئێران پیاوێ هاو بە دواما وتی کا عومەر حەفلەیەک هەیە لە ئێران یەیت ئەرەوەڵا جا نەڵێم لە ڕووە خوا ئاگای لێیە شەو نیوەی شەو تەلەفونی بۆ بکەم ئێوە وەکو هونەرمەند دەیناسن بەڵام من وەکو پیاوی تەنگانە ئەیناسم نیوەی شەو تەلەفونی بۆ کەم مەگێڕەوە تەواو کاک پەیوەندی هەیە و تەواو بێدەنگ بە فانێرە نووسیانە کا عومەر مەجالی کاک عیرفان بە. ئێوە نییە وتم مەجالم بە کاکە. دەی فەرموو بەڵێ بەڕێزان. نا نا فەرموو تۆ ئیشەکەی خۆ بڵێ دەی. من ئیتر ئەوەی بوو چووین بۆ ئێران و لە ئێران وتم کەوتیان وەرە بۆی وتم مام یەکسەر تەلەفۆن کرد بۆ عیرفان وتم عیرفان بۆ لەگەڵما نایەی بۆ ئێران وتی باشە یەم وەڵا هاو لەگەڵما بۆ ئێران هەر چووینە ئێرانەوە بڕوام پێ بکە دابارین بەسەریا ماشەڵا و سڵاو ڕێز و خۆشەویستی بۆ ئێران بەڕاستی عیرفان بەر ناکەو وەڵا نەمزانی زەلامی هاوتی کاک عیرفان گیان پیانە و کا حەمە دەمبڵ لەوێش کا حەمە گیان هایتە ماڵ ئێمە وەڵا بردیان و سێرێکی منی کردی عومەر گیان بە یارمەتی و وەڵا ڕۆی دڵم بوو بە ئوتوو وتم سای بەن گۆشتی هێنێ وەڵا یەک تەلەفونم کرد وتم کاکە گیان چۆنی وتی باشی وتم تخوا با عیرفان نەزانێ من تەلەفونم بۆ کردی وتی دەی بڵێ لە خزمەتدام وتم وەڵای دوو جار سەدمە لێی یاوە یانی جەڵدە وتی دەی وتم بەقوربانێ بم نابێ گۆشت بخوا چۆن وتم وەڵای یەکسەر جەڵدەکە لێیاوە من جەنازەی چۆن بەرمەوە وتی وەڵا ڕاستە وتم لە هەر ماڵێک بێ خۆی شەرمەکە ئەبێ تەڕەپیاز و نانی تیری بێ بەخوا تەڕەپیاز و نانی تیری نەبێ سوێن بەخوای گەورە نابێ هیچ شتێکی کە بخوا وتی بەسەر چاو بێخەم بە وەڵا ڕۆیشت و عیرفانم زانی هاتەوە دەموچاوی یابوو بەیەکاو دەرگای کەپسە وتم عیرفان ئەوە چیە وتی واز بێنە عومەر ئیمام نەما وتم بۆ وتی یەک چەپک تەڕەپیازیان بۆ داناوم بە نانەوە بە ناموسم بۆنی کەلانەی لێیە قورقێنەی بای ئاگری شەش پلاکی هەیە وەڵا وتم کێ؟ ئا برازای خۆشەویستم کاکە هێڤارمان لەگەڵە هێڤاری برای ڤارۆ ئەلو کە ناسکە دەمی ئەو کامیانە ئەوە هێڤارە کوڕە گەورەکە. کاکە دی هێڤار گیان هەموو کات کاکە هێڤاری برازام چۆنی قوربانی ئەو چاوە جوانە بم برازای جوان. بەخێرهاتنی میوانە بەڕێزەکەتەکەم و دەست خۆشی لە کاک جەزا ئەکەم بۆ دانانی ئەو ڕادیۆ بەڕێزە و هەر دەست خۆشیتان لێ ئەکەم. بەقوربانت بم کاکە هێڤار. ئا هێڤار گیان پێش ئەوەی کە هیچ شتێک بڵێی چیت هەیە کە تۆ بەرنامەیەک پەیوەندیەکەیت و باوکێ میوانە یانی ئەتەوێ لێرەوە چی بە باوکێ بڵێی؟ بڕوا بکە ئەی نازانم چی خۆشیەکە هەم ئەتوانم بڵێم هەم هونەرمەندێکی شارەکەمە هەم ئەتوانم بڵێم هاوڕێیەکمە هەم ئەتوانم بڵێم باوکێکە بۆ من یانی خۆشترین هەستە لەم حاڵەتە ئێستا بۆ من. بەقوربانت بم ئەوە بەناوی کاک جەزا بەڕێوبەری ڕادیۆ پێتەڵێم ئیسا تۆ داوا لە باوکی بکە لە عیرفان بڵێ ئایفۆنێکی دوانزەم بۆ بکڕە وانیە بزانە قسە دەشکێنێ. بەخوا بەخوا قیستەکەیەکی بۆ مەیە لە ماڵی ئاوا بێت. ئێ خەتەکەو باش نیە دایخە خەتەکەو باش نیە. ئەڵا لەم ئێ بۆی کڕیومم. کاکە با من قیستەکەیەک بۆیە. با یەک شتی ئەم هێڤارەتان بۆ بگێڕمەوە باش. خوا ئاگای لێ یەک باش. مۆبایلم پێ بوو ئاخر مۆدیل باش. وتی باوکە حەزم زۆر لە مۆبایل تازە ژنیشم بۆ مارە کردبوو باش. وتی باوکە حەزم لێیەتی و با مۆبایلم پێ بێ وتم بەسەر چاو بچەتە ماڵە خەزوری با دەریێ پێی بێت و ئەمانە و دەستگیران نارە و. وەڵا مۆبایلەکەم مایە پاش هەفتەیە وتم ئەرێ هێڤا گیان ئەو مۆبایلەم نایتێ و ناوانە دەرێنم بیکەمە ناو ئەو مۆبایلەوە دانێکی ئیعتیادیم کڕیبوو وتی وەڵا باوکە ئەمە بە دەستگیرانەکەم لە منی سەنی بوو بۆ ئەو. هێڤار گیان ماوی لە خەت؟ ئەی وەڵا مامە گیان بەس مامە ئەوە بە مامە یەک پرسیار. فەرموو باوە گیان. وتم یەک پرسیاری لێ بکە بڵێ مەسەلەی گڕگرتنەکەی بەرامبەر بانکەکەم چی بوو؟ ئا ڕاست ئەکا ئاوا چی ئەوەلیات هەیە ئەی تۆ باش شەو بۆ تەلەفۆنم بۆ نەکردم کوڕی من هەنێ ئەوەلیاتی پێ بوتمە ئەدی ئەو بەقوربانە بم هێڤار گیان چی کەو هەیە بیڵێی لە خزمەتا بم. وەڵایی ئێستا حالی حازر ئەوە لە مێشکما و پێی بڵێم ئەو مەسەلەیە چی بوو کە گەڕی بوو شاخەکە. ڕاست ئەکا ئەو ئەو گڕ بەقوربانە بم هێڤار گیان هیچی کەت هەیە؟ شتێ کاکە دەست خۆشیتان لێ یەکەم و سەرکەوتوو بن ئیشەڵا. بەقوربانە بم مەمنون بۆ ئەو پەیوەندیە و هێڤار گیان ئادی کاک. وەڵایی کاکە لەبەر باخەکەی منا پاش جمعەیە پوش و پەڵاشی لێ بوو. باش. ئا لە پڕێکا گرمەیەک ها و گڕی گرەو ناوە ئەو بەردەمە لەو ڕۆژەوانێ دایکی و هێڤار ئەڵێ بەخوا تۆ بووی باوکە ئێ تۆ ئێ بووی؟ بە قورعان چەرخ بوو تەقی بوو تیایا کا عومەر بە هیچ شتێ بۆم ناکوژایەوە باشە چەرخە بۆ ئەیانەوێ سا اعتراف کەم. یانی تۆ نەبووی؟ نە بەخوا هیچ ئاگام لێ نە نەبوو؟ بەخوا ئاگام لێ چونکە نەبوو جگەرەش ناکێشێ نە من وەڵا ئاگام نە جگەرە ئەخۆم نە هیچ شتێک خۆیەتی لەوەچێ نێرگەلەی کێشابێ خەڵوزەکەی فڕیابێ. وەڵای ڕاست چی کاکە کردت؟ یەک شتی خۆشی من و ئەو کا عومەرە زۆر شتی منی باس کرد با منیش ئەوەلیاتەکەی دەرێنم سەرەی منە. فەرموو. ڕۆژێکیان بەیەکەوە بووین وتم عومەر ماڵی خزمێکم مێ تخوا کچێکیان تەواو نیە چین سەرێکیان لێین خوا هەڵناگرێ هاو لەگەڵما ئەنجا ئەو ماڵە خزمەم کچێکیان هەیە ڕێز و حورمەت مێ ئەمە بۆ خۆشیە گێڕمەوانێ بۆ برادەران تۆزێ تەواو نیە لە ئەقڵا لە جیسما تەواوە بەڵام ئەقڵا تەواو نیە کە چوینە ماڵێ لەگەڵ کا عومەر کچەکە راوایە کردی جۆلانە جۆلانە عومەر وتی ئەوە ناوی جۆلانەیە وتم نە بابە نا بزانم مەسەلە چیە وتم ئەرە بۆ واکە وتی ئەوە فەترەیەکە حەز لە جۆلاناکە بەشێکم لەگەڵ خۆتانا بیبەنۆمانە ئەمەش بە ناخێری گیانی وتی دەقەی نا بیگۆڕن ئێستا من ئەوەی بین کاکە گۆڕی جلێکی لە یانی بە جیسم تەواو بوو ئەو خزمەمان یەک تەنورەی کورتی لەبەر کردبوو من و ئەمەش ئەوەی خوا ئەقڵ و شعور بێ نەمان مابوو وەڵا کاکە چوین بۆ مەشتەلەکە بۆ لای جۆلانەکە عومەر وتی سواری ئەمە یەکەین کە هاتچۆکە ها ئا کاکە ئەویش لەگەڵمانە کەس نەیزانی ئەمە ئەقڵی تەواو نییە وەڵا کاکە وەستاین تا جۆلانێ بەتاڵ بوو عومەر نەمزانی چۆن ئەو مناڵەی داگرت ئەمی خستە سەری وەڵا تۆزێ جۆلانیە کرد سێکەم عومەر ئاواکە وتم چیە عومەر وتی کوری عاسمانەکە تەنورەکەی زۆر کەر کورتە ئەم هەموو سیمێڵ زلەش وەساوە بە دیارەوە جۆلانەیە ئەم هەموو پیاوە دانیشتبوو سەیری ئەوێکە من و عومەریش خەڵک ڕەسمی لەگەڵا کردین بیری ئەوەمان نەبوو کە ئەمە جۆلاناکە و تەنورەکەی کورتە وتم باوکە ڕۆ چیم بەخۆم کرد سەلامیش ڕەسمی لەگەڵ منا کرد لەو لاوە ڕەسمیان لەگەڵ عومەرا کرد بەڵێ. وەڵا کاکە تۆزیکی پێ چوو عومەر وتی کاکە دایکرا حەیامان چوو ئەم سمێڵ زلانە نازانم ئەقڵی تەواو نیە ئەو کچە تەنورەکەی کوردە وتم بۆ قسەو نەکرد کاکە وەڵا چوومە لایەوە وتم سۆزێک گیان وتی ئا وتم ئاقڵ گیان دابەزە وتی دانابەزم دانابەزم وتم ئاقڵ گیان دابەزە مامە عومەریش ئەڵێ با دابەزێ یا مامە عومەر هەڕەشەی وتی بۆ دابەزم وەڵا دانابەزم وتم مامە عومەر ئەڵێ عەیبە خەڵک لە خوار دانیشتوە شۆرتەکەو دەرەکەوێ وتی خەمت نەبێ شۆرتم لە پیا نییە وتم ئاه براڕۆ براڕۆ چیمان بە خۆمان کرد نەمانزانی لەگەڵ ئەو عومەرە چۆن بردمان. بڕوام پێ بکە خۆی ناوی نابەم بەس قەبارەی هەبوو بەس تانی ئەقڵی مناڵە قەبارە و کێشی هەیە بەس مناڵە کاکە هەرچی سمێڵ زلێ لە خوارەوە سابوو ئاوایانە کرد کاکە من ئەم ڕوم نا کاکە.